داوا لە هەموو مسوڵمانان دەکەم خوایە دوعامان لۆ بکە خوایە دوعامان قبول بکەی خوایە ئەو کچەمان ڕزگار بی پۆلی شەشە ئاخر زاریت. سێشەمی ڕابردوو لەسەر پردی شەقامی شۆڕش نزیک مزگەوتی جەلیل خەیات ئۆتۆمبێلێک دەکەوێتە خوارەوە و ماوەی هەفتەیەکە سێ کەس لە ڕووداوەکە بریندارن. ئێستا هاتوومەتە لای کاک محەمەد. کاک محەمەد سڵاوت لێ بێ، خوای گەورە سەلامەتتان بکا. خوای لە هەموو موسڵمانان بێ. زۆر سوپاستان دەکەم بەخێر بێن سەرچاوم. داوا لە هەموو موسڵمانان دەکەم دوعای لە بۆ لە بۆ خانەوادەم لە بۆ کچەکانم لە بۆ من بکەن خوایە لەو ژیانی ڕزگارمان بکەی خودایە کچەکەم پۆلی شەشە خوایە چەند ڕۆژە هیچ دەنگی نییە خوایە جوولەی نییە خوایە دوعامان قبوڵ کەی خوایە قوربان. کاک محەممەد ئیشاڵڵە خوای گەورە سەلامەتی دەکات. ئەگەر بتانی داوای لێبوردنیش دەکەن ئەگەر بتانی پێمان بڵێ برینەکانتان چۆنە خۆت بریندارە کچەکەی ترت. بەخوای بەخۆم سەرم شکاوە شش تەقەری حەفت تەقەری دراوێتێ شەش پەراسم شکاوە فەقەراتم ئەزیەتی خواردووە قودەست بە ئەوانەم هەموو شکاوە کچێشکەم لێرەیە ئەوش هەموو قالبی داماراوە دم و چاوی شکاوە ددانی شکاوە پشتی لاقی ئەوانە هەموو ئەزیەتی خواردووە لاقی شکاوە. کچەشکەشم لەما لە خەستەخانەیە چەند ڕۆژە هیچ دەنگی نییە خوایە بە قوربانت بم یاڕەبی خوایە داوات لێ دەکەم خوایە داوا لە هەموو مسلمانان دەکەم خوایە دوعامان لۆ بکە خوایە دوعامان قبول بکەی خوایە ئەو کچەمان ڕزگار بی پۆلی شەشە ئاخر زاریت. خوای گەورە سەلامەتی دەکا ان شاءاللە کاک محمد داوای لێبوردن دەکەین ان شاءاللە خوای گەورە سەلامەتتان دەکا ئەگەر بتوانی یان توانات هەبیتن ڕووداوەکەم بۆ بگێڕیەوە چۆن بووە یان شۆفێری بەرامبەر بۆچی بووە؟ بەخوای ئەمن هیچ ئاگام لە خۆ نەبوو نازانم ئەمن دەست سری دەڕۆیشتم لە ناکاو تووشە عادیسەیە بوو. لەسەر دسری دەڕۆیشتم سیارە لە پێشم بوو دوای من لە پێشم کردم بوو خوای گەورە و هاهینا ئەو خۆی لە من دا بەم عەجەلەی دادام دوای فڕێی دامە خوارێ الحمدلله شکر خوایە بە هیچ کەس نەکردین کەسمان بە ملدا نەهات تووشی هیچ گوناحێکی نەبووین چونکە هەر کەسێک لە پێناو مەشتشی دادبا تووشی گوناحباری دەبووین تووشی هەموو شتێکی خراپ دەبن خودایە. داوات چیە لە موسڵمانان لە بینەران کە ئێستا جەنابتان دەبینن لەو حاڵە؟ داوا لە هەموو موسڵمانان دەکەم دوعامان لۆ بکەن داوا لە هەموو موسڵمانان دەکەم دوعامان لۆ بکەن خوایە بەس کچەکەم ڕزگاری بی خوایە لەو نەخۆشیەی خوایە. چی بەسەر هاتووە کچەکەت کاک محەمەد؟ کچەکەم چەند ڕۆژ هەشت ڕۆژە ئەوڕۆ هیچ دەنگی نییە جوولەی نییە. بۆچی بێهۆشە مەبەستم ئەوەیە؟ بەخوای بێهۆشە نازانم نەزیف داخلی بووە نەزیف سەری بووە سارە کەت بۆ خوارێ لە حرزی بوو سارەکە بۆ سەر پشتێ خەڵکەکە ساریان پاردا بوو سارێ بە سەری دابەر بووە سەری کە بە بینی سارەی و جادەی. یعنی ئەو لە ڕووداوەکە بریندار نەبوو دوای ڕووداوەکە بریندار هەر لەگە مندا بوو هەر لەگە مندا بەس ئەو دیارە ئاگان لێ نیان دیتێ والله کچەکە پەڕی بوو کەوت بۆ حاردی کە خەرکەکە پاریان بە سیارەکەی قیت کەنەوە لۆ خێری خۆیان خوا خێری هەموو لایان بنووسی کە سیاران قیت کردبووە نە ئەندی دوو کچەکە لۆ پەنایە سیارەکەیان پاردا بوو بە سەری دابەر بووە. دووبارە خوای گەورە سەلامەتیان بکات ان شاءاللە سەلامەت دەبن.